بەیانیتان باش گوڵەکانی تیک تۆکم کوان؟ مامۆستا. بەیانیتان باش ئەی ئەوانەی کەوا بە بەیانی باش یەکتر خەبەرەکەنەوە. بەقورعان شتی وا بە حەیاتی لە کنەمە نەبووە مامۆستا. بەیانیتان باش ئەی ئەوانەی کە پەنجەرەکان ئەکەنەوانێ بەس بۆنی گوڵ و ڕیحان ئەکەن. مامۆستا لە خۆڵ و تۆزی زیاتر چ دێتە ژۆرێک ها؟ بەیانی ئەوانە باش کە لەبەر بارانا پەیمان تازە ئەکەنەوە. مامۆستا کاک دوو پشک باران بارەیە بە ناشکری نارێم مامۆستا چاوەکەم ئەویش ئەمەیە. ئەو کۆمێنتە چیە ئەدەی کاک محمد شوشە ئەو ڕیشۆڵەیە چیە لە دواوە ڕیشۆڵە؟ نا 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 ئەوە سمێڵی ئەو برادەرەمە موراجعە هاتووە بۆ لام یەک تۆزیکە گەڕێم ولاتان لەناو فەرمانگەکەی خۆمە چاوتان باز ئەرێ تۆ بەشەریت من بە تیک تۆک تا بە live قسە ئەکەم چی دەوێ مامۆستا مامۆستا. مامۆستا داوای لێبوردن دەکەم بەس ئەوە گۆتم ئەو ئیمزایەی جەنابت مایە بەس ئیشم خەڵاس بوو. ناوت چیە؟ سامان. ئەی باوکت؟ ئەوە سەروەت. ئەی باپیرت؟ زەنگین. وەڵا بە پێی ناوەکەتان بێ لایە لە هەولێر هی ئێوەیە. خۆزگە بۆ بە مامۆستا بەس بەو خودایە نیە هەندی توکی سەری خۆم و توکی سەری خۆت بەس قەردارم. جا وەڵا بەو حەزمە بێ هەبوو نادرێتەوە قەرزە. ئەرێ ئەرێ وەڵا چ کەین بەس ئەو ئیمزایەم لێ بکە مامۆستا قوربان دەبم. باشە منیش شەرتێکم هەیە بۆ تەوقیع. خێر مامۆستا. وەڵا ئەبێ live یەکەمەوە بڵێی کاک محەمەد شوشە مۆزەفێکی زۆر ڕێک و پێکە ئیشەکەمان زوو بە ڕایی ئەکات و زۆر زۆر active ە. قوربان دەبم مامۆستا مەمکە فلیپ لە پێش کامێرەی بە قورعان ناوێرم لە کامێرەی دەرچم لەبەر ئەوەی لەبە قەردەکان ئەو ساحێب قەردانە بزانن لێرەمە ڕاست دێن ملم دەگرن بەو خودایە نیە لە ترسی قەرداران خۆم لە کامێرەی مروریش نادەم لەویش دەپارێزم بەخوای ئاوا؟ ئەرێ وەڵا. دەها لە کوێ هاتووی بڕۆ بۆ ناکەم. قوربان دەبم مامۆستا ئاخر بە قورعان. نایکەم. باشە مامۆستا بەس زۆر نەبی تخوا. ئێ باشە ئاوا بەس زیاد لە حەد وەسف مەکەیت. باشە ناو ناو چ گۆتت؟ من خۆم ناوم حەمە سەعیە بەس پێش مەڵێن مە حەمە شوشە. بەڵێ کاک حەمە شوشە. سڵاو هاوڕێیان لەناو فەرمانگەکەمەوانێ لەگەڵتانم بە live مراجعێکم لایە بزانن چۆن ئیشەکەم و چۆن وەسفمەکات. سلام علیکم جماعت کونە باشن وا لە دایرەی مەلەکە مامۆستا کابرایەکی باش کابرایەکی ئیشکار یەک ئیمزا دوێ سێ ئیمزا لۆ لێ دەدەلێ با ئیشت ڕاوە نەستی ناوی مامۆستا حەمە شوشەیە چاوی هەرەموتان ماچ دەکەم ڕوحێ منن. سەرچاو ئێمەوە لاتان. ئەرێ تۆزێ لەسەر خۆ قسەم کردایە و هاوار هاوارە فانەکانم ئەترسن چونکە ئەوان زۆر ناسک قسە ئەکەن. چاوی پانەکان ماچ دەکەم. سەرچاوەکەم بەسەر چاو ئێستا مادام تۆ ئەوە چیە ئەمە نوقسانە. لۆ مامۆستا. ئەی کوانێ ئەمە وەستی پارەیانە نەکردوە هی ئەمڕۆ. ئەی مامۆستا هەفتەکەی دی پارەم دایە. نابێ ڕۆحەکەم تەعلیماتمان بۆ هاتووە هەر ڕۆژێک دێ بێ پارە بەی. ئەرێ مامۆستا ئەوە لۆ تەعلیمات بەس لۆ پارەی دێ ئەی هاوار ئەو تەعلیماتی پارەی بۆ چ کورە وەڵڵاه مامۆستا مردین هەندی پارەی بدەین ئەی هاوار پێی کەمەک شفتی دەبەی گومرکی دەبی زەریبەی بدەی کاکە نیە ساتمەکی دەکەی دەبی زەریبەی بدەی کەپوت دەخورێی دەبی زەریبەی بدەی یەعنی ناوێری بجولێ و دەبی زەریبەی بدەی وەمان لێهاتە نیە بەس مایە زەریبەی لەس هەوای دانێت هەوای هەڵمژی دەبی زەریبەی دەی. ئێ ڕوحەکەم خۆ بۆ ئێمە نیە ناچێتە گیرفانی ئێمە بۆ حکومەتە. ئێ مامۆستا دەزانم بەس ئاخ وەڵڵا بێتام بوو ئێستا چ بکەم ئەم بچم. وەڵاهی ئەڵێم خۆ بۆت ئیمزاکەم یەک live ەکەمەوە بەس بڵێ ئیمزای کرد ئیشەکەم تەواو بوو بە دوو دەق. کوڕەکەمە تخوا دیدۆ. باوکە. ئێ کوڕم بۆ ئەگریت؟ چاک نەبوو چاک نەبوو چاک. باش نەبووە باوکە ڕۆ ئەلەوە ئەترسام. ڕاوەرە مامۆستا خۆت بشەوەش مەکە ئەمن عینوانی دختۆرەکت دەدەمێ بیبە دختۆرەکەی باوەڕکە یەکسەر چای دەکاتەوە. دختۆر بۆ؟ ئەدی نالێ کوڕەکەم نەخۆشە دەگریێ؟ نە بابە نا ئەدی؟ active ی تیکتۆکمان دابەزیوە. وای مارم خەرابی ئەک active ی تیکتۆکی دابەزیە؟ ئەرێ بەخوا. خەتەرە مامۆستا مامۆستا جەریمەیە مامۆستا مارت کاول بی بەس active ی تیکتۆکت دانەبەزی مامۆستا زەختت دابەزی بەس active ی تیکتۆکت دانەبەزی مامۆستا سوکەدیت ببتە سەفەر چاوت سپی بی بەس تیکتۆکت دانەبەزی نیوەی مێشکت لەدەست دەی شێتۆکە بی نابی دابەزی مامۆستا مامۆستا خەتەرە زۆر دابەزی بەس ئەمن عیلاج بکنێ. بەجدی؟ ئەی نەوبیستوە لە قسەیا لە شێت یا لە مناڵ؟ ئەوجا من کیانم مامۆستا؟ قابیلە شێتەکە بی مناڵەکەی. مامۆستا عیلاجەکە زانی چیە؟ بەخۆت. یەک دەقە تخوا با لێم تێک نەچێ ئەمە خۆم. خێزانت. خێزان. منداڵەکانت بە کوڕ و کچەوە. منداڵەکان. خوشکە ژنەکانت. بەڵێ. برایەکانت. بەڵێ. هەموو خزم و کەسەکانی خۆت یانی. بەڵێ. هەموو خڕ دەبنەوە. ئەها. live ی دەکەنەوە لە پێش تیکتۆکی نییە هەڵدەپەڕن مامۆستا هەڵپەڕن دەست پێکەن بادەن مامۆستا بادان کو بادان وەچی دەستاڕی مامۆستا بادان بکەونە ناوێک ئەوەی هاتە پێشە زلەشی لە بن جێیدا شاپەکی لێدا گۆتی چە بلێ کۆمیدیایە کوڕم مامۆستا ئەو دەنی. هەڵپەڕن لەناو دوو قەوس خۆتان بکەنە قەشمەر ئەوجا ڕاست تیکتۆکتان دەفڕی. کورە دە بڕۆ. باشە سوورە. جا خۆ بە شەرەفم فکرەیە کێ ئەڵێ نافڕێ. هەستە کوڕم کچەکەم ڕۆڵە دەورن یارمەتیەکم بن پشتم شکا. هەست هەستە هەستە ئەتو ئەتو کچی گەورەی مارێ ئەم بە بە برا بە برا بە برا گچکە گچکە برتە ستەرێ هەستە لەگەڵ هەستە لەو خۆت لە بەر چاوە هەستەی تو تیک تۆک ئەی ڕۆ شەڕەتان لە چییە ئەقل لە باوکتان ئەچن ئەمە چیە ئەم تیک تۆک و شتە ها کەی ئێوە تەمەنی ئەوەتانە. بەڵێ فانە خۆشەویستەکان وەکو بەڵێنم پێتاندا ماڵی خۆمانتان پێ پیشاندەم ئەوەش خێزانە بەختەوەرەکەمان بێدەنگ شاهین شاهین. بەسە کاکە وەڵا هەموو خەتایە واز هەموو خەتای وێ تەسویرت خەتای وێ فەرموون خێزانێکی بەختەوەر جوان ئێستاش وەکو بەڵێنم پێتان دا بۆ چم بۆ لای دایکم. کامیڕە نەما بالی دامرا. های مامیشکۆ. های قوزەڵ قورد. بۆ دیسان چی بووە؟ چۆن چی بووە؟ سێ ساڵە لە پۆلی شەشی ڕۆڵە ڕەفیقی تۆ کوللەی طوبی تەواو کردووە هەر خەریکی تیک تۆک و میک تۆکی. دایە گیان تۆ واز لەو شتانە بێنە active ی تیکتۆکەکەم دابەزیوە یەک دوو قسەی خۆشمان بوو کە بۆی تۆزێ active م بەرز. ئە ئە هەسە لەبەر چاوم بارە کێشم بە ناوی دەم تا بۆ من عادل ئیمام و مەدیحە کاملم نانەکە سار بۆ دە نان بخۆ. ئەی بۆ ڕەفیقەکانم دایە گیان live یان لەگەڵ ئەکاتەوە. هەسە بانە کێشم بە ناوی دەم تا. تۆ واز لەوە بێنە باس ئەوەم بۆ بکە ها لە ڕۆژی زەواجەکەی خۆت و باوکما. ئێ. ها لە کاتی سەرچۆپی و شیرینی خواردنا. دوان بریندار بوون دانەکەش کوژرا بۆم بۆ باس بەڵی بەڵی ئە ئەوە بکێشم بە ناوی دەم یا. شای بە نان نەخۆم. وەرە وەرە نانەکە و سار بوون. ناخۆم. با باوکتان بێتەوانێ ئەبێ شکا لە هەرسێکتان بکەم باشە. هاوڕێیانی page کوان fan ەکانی خۆم کوا تیک تۆکم هاوڕێیان هاتینە ماڵەوە دوای ئەو هەموو خزمەتەی لە دایرە کردمان هیلاک بووین با تۆزێ لە ماڵەکەی حەمە دڵشوشە ئیسراحەتێ بکەین ئەوە ماڵەکەمە ئەوەش مناڵەکانە Hi childrens. Hi پاپی. با بچین بزانین خانم چی لە ناوە جا من هیوایەتم fast food و finger بە سۆسەوە تەرتیبات چونکە من خۆم ڕێجیمەکەم حەزەکەم لای fan ەکانم ئاوا دایمە ڕەشیق بم با بچین بزانین خانم چی لە ناوە لەگەڵم بن. هاوڕێیانی تیک تۆک عەتێ موباشر لە تیک تۆک لەگەڵتانم. خوا عەتێ لەناو بەرێ من نەخۆشم وا گیانێم تخوا عەیب ناکەی من لۆمەی مناڵەکانەکەم ها. هاوڕێیانی تیک تۆک ئەو ژنەم زۆر سوعبەتیە کەیەمەوە ئەو سوعبەتانەمان هەیە لای نەبن تۆزێکی کەیەمەوە لاتان live ئەکەمەوە ئەوە چیە ژنەکە ئەو شاتە شاتە من live لە تیک تۆکایت ئەوە کوا دیدۆ کوا. تۆرا نانی نەخوارد. بۆ ئەو کوڕە عاجزەکەی من هەر ئەو پەپولەیەم هەیە. عەمری نەمێنێ بۆ چ پەپولەیەکە سێ ساڵە لە پۆلی شەشایە. با بچم ئاشتی کەمەوە بەسە بەسە. دیدۆ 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 شەڵە ناو دیماستاو بووە کوڕم بۆ جواب نایتەوە. عەفو باوە گیان فەرموو وەرە ژوورەوە. بشبورە تخوا قاچم ئەتیادی ڕۆڵێ مە عایلێکی سپۆرتین بۆ نان ناخۆی کوڕەکەم وەڵای باوە پێم ناخورێ دایکم نەیتر ئێ بۆ بۆ دایکت چی وتووە؟ ئێ ئەتوم ئەڵێم view ی تیکتۆکم دابەزیوە دوو ڤیدیۆ خۆنم دوو قسەی خۆشم ئاڕێ بۆ مەدیحە کامڵم وای وت؟ ئار وەڵا وای وت. حەقت نەبێ بەنسبەت تیکتۆکەوە ئەمڕۆ دانەیەک هاتبوو بۆ دایرە وەلام دیدۆ ماستەری هەبوو لە تیکتۆکا. دە با ماستەر چۆنە لە تیک تۆک. یەک شتی فێر کردوم وتی تۆ ناتەوێت تیک تۆکتان بفڕێ وتم با. ئێ با چی بوو. یەک شتی فێر کردوم هەر ئەفڕێ ئەفڕێ. توخوا بە جدیت ئەی کوا چیە پێم بڵێ. دە تۆ هەستە نانەکە بخۆ ئینجا پێت دەڵێم. دە پێم بڵێ شتەکە چیە. تۆ جارێ نانەکە بخۆ ئەگەر پێم نەوتی ئە. وەعد. وەعد وەڵاهی وەعد دەزانی چۆن وەعد نام بەس بەڵێن بێت. ئاخر مەکە دە دیدۆ ئاخر من خۆم ئاخر عاتفیم توخوا مەگری دیدۆ. سوعبەتم کرد باوکە گیان ئەی بە قوربانی ئەو حورمەتە بم ماشەڵا لە ئەدەبی کوڕەکەم. ئەسە تخوا با عەفو دەست دە وەرە دەی فەرموو عەمرت نەمێنێ دەی سوپاس دەکەم. دە بڕۆ دەی. Stop ڕاوەستە یەک کەس خواردن تێ نەکا یەک live ی تیک تۆک دوایەوە دەست پێکەی هاوڕێیان ئینجا ئەوە wrong side دەگەڕێمەوە بەم سەرە ئەمە بە سەریعیش دروستی کردوە خاتون هەرچەند من ئەم خواردنە خۆشانە ئەها سێو برنجەکە سێو مریشکەکە من لەو نەعە خواردنانە ناخۆم لەبەرەوەی خەریکی ڕێجیمم. لەبەر fan ەکانم حەزەکەم ڕەشیق دەرکەوم. من دایمە finger ئەخۆم یا پارچەیە پیتزا یا potato chip یا fast food ئەو نەوعە شتانە. لای مەبەن تۆزێکی کەیمەوە بۆ لاتان live ئەکەینەوە قسەی خۆشم زۆر پێیە. جارێ bye bye fan ەکانم. دەنانەکەتان بخۆن. تۆ finger finger ی چیتە ڕۆژێ بەبێ برنج ئیدارە ناکەی. ئەرێ باشە تۆ نەبوو پاچێ تشری بێ شتێکە بۆ لێنێم کوا؟ نەخۆشم نەخۆش بۆ مناڵە یارمەتیم هەیە؟ دە دەی یەڵە تۆ دەی ئادەی کوا مەکە مەکە کچم ئەوە هی ئەوە هی بابتە نا نا دەنانەکەتان بخۆن دەی. باوکە ئێستا کاتی surprise ەکەیە. کوڕەکەم ئێوە ناتانەوێت تیکتۆکتان بفڕێ و surprise تان بۆ بکەم؟ چەند خۆشە باوکمان surprise مان دەکردەوی surprise ەکە چ بی؟ دەشت چ قورسە ئەوە چییە؟ دە واز لە یەکتر بێن ڕۆڵە دوای باوکتان کۆن با surprise ەکە بکەین. surprise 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 surprise. ئاخ چەند نان و ئاو لەم ماڵە حەرام بۆر بۆ بەم تیکتۆکە توخوا مەحاڵە. یاک دوو سێ. عایلەکی زۆر موزەقەفین تیکتۆکمان زۆر بەقوەتە. منافسمان لەم شارە. یادکانی بێ ڕکابەری. دەوەرە دەوەرە خۆ و دڵت تەنگ بێت و مناڵەکانیش ئەو زاق و زیقە. ئەرێ دە بەسە ڕۆڵە دەمەگرین دەمەگرین. ئێ بابە حەل چیە چارەسەر چیە؟ کچە جوانەکەم کێشە نییە چارەسەری نەبێت ئای. باوە باوە چۆنی؟ باشی باوە. ئەو ڤیدیۆی دۆنێ هەبوو ئێ بزانە گەشتە چەند؟ 500,000. جا ڕۆڵە ئەوە ڕەقەمە 500,000. ئێ پێشتر 200,000 کەس سێری کردبوو. ئێ کوڕم page هەیە دوێنێ لە چاو هی ئێمەیا دروست بووە پێش ئێمە کەوێ مەعقولە؟ وەکو؟ چۆن وەکو؟ وەکو خەونە پەمەیەکان. ئێ ئەوەی تر. پەپوولە باڵ شکاوەکان. ئێ ئەوەنەی بەین نیە لەگەڵ ئێمەیا. ئەی باشە ئەوەی کە مەکە تخوا داینێ. تخوا ئەوە ناوە. ئەی ئاخر. من فشەیەکم هەیە. ئا. پێم باشە ئەمەش ناوەکەی بگۆڕین. ئێ ئەی گۆڕین قەیچێکە. ئینجا بیکەینە جی خەجاڵەت شن قاچمان داناوە. نا نا ئیعتیادی ئێمە عایلەیەکی سپۆرتین. ئەزانی چۆن کوڕم بۆ ئەوەی کە page ەکەمان پێشی ئەمانە باتەوە دوو ڕێگامان لەبەر دەستە. چیە؟ برێ دوو ڕێگاکەی برێ. ئاها یەکێکیان ستایلی گروپەکە ئەگۆڕم. ئێ جوانە. ئەمە یەک. دووهەمیان ناوی page ەکە ئەگۆڕم هی گروپەکە. ناوی بە چی باوکە؟ وەڵاهی بە پێی دانیشتنی براکە و قاچی بێ ناوی ئەنێم. چی؟ خێزانە بە ئەدەبەکان. جوانە بەدڵمە بەدڵمە. یەڵە دەی خەپۆ خەپۆ live کەرەوە. من دەیکەمەوە. من دەیکەمەوە بۆ لاسای من دەکەیتەوە؟ ئەوە هەم دیسکردیان بەهارە ئەرێ دە یەکێکتان live کەنەوە خێرا با من پەنجەی پیانێم حازرن؟ بەڵێ. دە یەڵە دەی. دەنگە دەنگە چی بێ قەفلەیە چییە؟ چییە ئەو درگایە؟ باشە لۆ خۆت بۆ داکم لەگەر چی چی دێی؟ ئەی دە بۆ بۆ خۆت کۆم خەریکی خۆ با دەم بۆ خۆت کۆم تاقەتی من. وەرە بابە ئێمە active مان دابەزیە بڕۆ خۆ بیکەرەوە. کە ئەونە دابەزێ کە خوا بڵێ بەسە باشە پیاوەکە بۆ عەیب ناکە ڕە گەورە ئاوڕژێ بچوک توێی تێخا بۆچی واکەی نە قیمەمە نە ڕێزمە نە خۆشەویستی مەعنی بێ من بچم درگا بکەمەوە. هاتم هاتم کاکە گیان تۆی؟ باشی عەتەی خوشکم؟ کوڕە نەوەڵا باش نیم سەرم چۆ بە قوڕە خۆم نەخۆشم داماوم ئەو وەزعی ماڵەکە. ئەرێ ڕۆڵاڵە لای مۆزیکی شەوانتان ئێمەی تا بەیانی خەڵقتون بایە بۆ واکەنێەوە. کوڕە لەلایەک مۆزیک خراپترە وەرە بەلامەوە حەمووی خەریکی تیکتۆکە کەس ئاگای لە کەس نیە ڕێز نەما هیچ شتیان نەماوە خەریکە چێتن. ئەوە هەمووی خەتای حەمە درێژی مێردتە ئەدی تۆ خولەیە. وەرە وەزعی ماڵم ببینە. توخوا عەیب ناکەن داناوەشێن ئەوە خاڵتان هاتوە ئەوە هەڵەسن لەبەری یاخوا داوەشێن هەستە بۆ دودەی چاو چاو چاو. خاڵە گیان واز لەوە بێنە بۆ نایەی تیکتۆکێ بکەین کورە پێکەوە. دەبڕ عەمری خۆت و تیک تۆکی نەمێنێ داوەشێی بۆ؟ تەمەڵی تەوەزەل تۆ سنفێ بە سێ ساڵە بڕی بڕۆ دیدەی. عەلادین گیان نەخۆشم نەخۆشی دەستی ئەمانەم بەخوا بە سێمان ئونسە لێ نێمەوە. خوا شیفاو با خوشکەکەم هەر ئێوە وانین هەموو عالەم خوی یاوەتە ئەم مۆبایلە نەعلەتیە دە بڕۆ تۆ بڕۆ ئێستا. نەخۆشم عەلادینی گیان. عەلادین ئەوەلەن بەخێر بی. سانیەن سەلامەت نەبی. ئینجا سالیسەن یەک شتە پێڵێم عاجز مەبە تۆ هەرچی سەقافەت هەبێ تیاتا نیە. یەعنی جەنابم مسەقەفی لەبەرئەوەی ئا ئاوا قنگ بای ئەگەر سەقافەت ئاوا بێ بە یەک فلس نامەوێ تێگەیشتی؟ ئەخر تۆ نازانی ئەوە تیکتۆک هەمووی سەقافەتە. سەقافەتی چی ڕۆڵە دوێنێ بینیم تەپڵێ لێیە هەر حەیاو بردوون کەی تۆ هی تەپڵ لێیانی کوڕی باوکم. 500 هەزار لایکی بۆ هات. کورە یەخوا داوەشێی 500 لایک چیە ڕەفیقی تۆ وەکیل وەزیرە داوەشێی بۆ چ پیاوێکی. زانی چۆن عەلادین بە هیچ شێوەیەک قبوڵی ناکەم لە ماڵەکەی خۆما هجوم بکەیتە سەر تیک تۆک. کورە قبوڵیەکەی قبوڵی ناکەی قیر و سیا ئەم پەنجکە چیە بە لێوتەوە ها؟ ئەوە ستایلە ئەوە. ستایل چیە؟ چۆن دیزاینی تازەیە. کورە کوڕی باوکم تۆ تا پار و پێراریش مانگا گوێرەکەو هەبوو ئێستا ئەمە چیە عەیب ناکەی؟ ڕجال لەکەم هجوم مەکە ئێستا عەسر عەسری تیک تۆکە عەسری ئینستایە عەسری سناپ و فەیسبوک و ئینستاگرامە. ئاخر ئەمانە پەیا بوون بۆیە شیرازەی وڵات تێچوو نە ڕێزی خاڵە گیرێ نە ڕێزی مامە گیرێ نە ڕێزی پورە گیرێ حەتا ڕێزی باوک ناگیرێ شیرازەی ماڵەکەو تێکداوەتۆ. دەوەڵا بۆ مەعلوماتە ئەوەی حورمەتی تیک تۆک نەگرێ تێگەی من ئەسڵەن لای من هەر حورمەتی نیە. کورە دە بڕە تۆ بێنە ئا ئەمە با لێکەم ئا ئەمە چیە بەم چەناگەی تۆ ئەڵێی بزنی سابرێنی. عەلادین ئیحترامی خۆ بگرە لە ماڵەکەی منێ با بە پاڵ نەوکەمە دەرەوە. ئاخر ناتوانی کەیان بە دەم تا دەمت ئاو بکا. وەڵا ناتوانی. ناتوانم. تا ماویشی جارێکە بەم ماڵە نایەمەوە لەبەر خاتری ئەو خوشکەم هاتووم بۆ ئێرە باشە. کورە دە بڕۆ. باوکەڕۆ دەستی قورس بوو. چییە ڕۆڵە چییە بۆ ئەگری؟ چی بووە؟ دایکم مردیە. دایکە؟ دایکە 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 عەتیە یەک دەقە با live کەمەوە هاوڕێیانی تیکتۆک عەتیە ئەمری خوای کرد خێزانەکەم دوعای خێری بۆ بکەن. ئەی خۆم دایکم چەند خۆش دەویست. عەتیە عەتیە. ئاخ عەتێ بۆ بەجێ وێشم عەتێ. دایە باشە چۆن چی بکەین دایە ئەی کورە نازدارەکەم بۆ بەجێ دێشتین کورێ گیان. وای وای تو خدا ئاتیە جیان ئەستە بچینەوە بۆ بەجێ دێشتی باوەڕ ناکەم ئەستا وای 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 وای. وا براشن زۆر موعجیبی ئەو وەی وەیە بووم بۆ تیکتۆ یەک جارەکەم بۆ دووبارە کەیتەوە ئادەی. تەوە تۆ عەیب ناکەی هێشتا کفنەکەی زەردەم دوو دەوەست لەم تیکتۆکە بێنە داوەشێی. کاکە عەلادین الفاتحە. یاخوا خوا عەفوو کا عەتێ خوشکم خوا ڕەحم بە نەوەکانێ بکا و خوا ڕەحم بە نەوەی وڵاتەکەمان بکا. ئامین. گەرمەسات. جواب نایەتەوە جواب نایەتەوە بەسە شێتێ کردم جرد فرد فرد جرد چیتەوە؟ ئەرە تۆ قچێ بەسەر تۆش تەقاوت بوو بۆ ناو جەرگی منی خواردووە قمری جواب نایەتەوە. ئەی بۆ جواب باتەوە؟ چۆن جواب نایەتەوە من سێ هەفتەیە بە ڤایبەر بە مەسج ئەخ بە تەلەگرام تەلەفۆنی بۆ کەم جواب نایەتەوانێ. ئەی ئیشی چی پێیەتی؟ من دەگەڵا ماوتێ بە قەرز دەبێت دەگەڵاکەم بۆ بێنێتەوانێ. ماشەڵا لەو ژنە عاقڵەم. باشە ژنەکە کوا معاش جوانە درێ تا خەڵک قەرز باتەوە؟ ئەزانم ئەزانم ئەونە گریا بەزەی پێهاتۆ ئەم دڵەی من دڵم بۆی سووتا. بۆ تۆ کچی تڕتڕ پاشای؟ ئەو تۆ بۆ ناچی دەرەوە خانەنشین بی بۆ من؟ کورە ژنەکە دوو قوم بەنزینی تیا نیە سەیارەکەم. بەنزینی چی دەبڕۆ بەرزینە هەرزانەکە بکڕە. شەسە و نەوەیەکە؟ ئا. ژنەکە سەرە گیراوە دوو ملیۆن کەس سەرەی گرتووە فەرتەنەیەکە. دوێنێ یەک شەڕ بووە پێنج شەشێ پەلاماری یەکیان نا دانەیەکیان کردبووی بە ژێر بۆنیتەکەیا بەخوا ئەگە خەڵکی تیا نەکوژرا بە ناوی خۆم بانگم مەکە. ئێ دوایەوە ئەزانی چۆن ببێ بە دوو هەزاریش لیتری بەخوا خەڵک هەیکڕێ کەس قسە ناکا. قومری وەی وەی قومری قومری وەی وەی قومری دە جوابم بەرەوە دڵم زۆر زۆر تەقی وەی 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 قومری ئەوە چ گاڵتەم پێ ئەکەی؟ ئەرە وەڵا گاڵتەو پێ ئەکەم ئەگینا عەقڵە هەبێ خەڵک قەرزەیا بە خەڵک ئێستا لەم ڕۆژەیا. چۆن قەرزی نەیمێ دڵم بۆی سووتا ئەم دڵەی من. دڵێ بۆی نەسووتێ حەلێ لای منە بە یەک سانیە بۆ حلەکەم. بەچی بۆم حلەکەی؟ چی پێڵم بە قسەم بکە. چیە دەی بزانم. نامەیەکی بۆ بنووسە. ئۆ نامەی چی لە نامە ڕۆی. ئەرێ ژنەکە خۆ من ناڵێم نامەی دڵداری بۆ بنووسە ناڵێم گەڵبی سووری بۆ بنێرە چی پێڵمە بنووسە. بنووسە سڵاو گیانەکەم. سڵاو ناو جەرگەی ڕەش بێ گیانەکەم. دوێنێ مێردەکەتم بینی ئافرەتێکی جوانی لە پێشەوە سەر خست. شەڕە نەیتەوانێ. ئەرێ ژنەکە دە تۆ بینوسە ئینجا نەتیجەکەیە بینیت. باش ئەوە ناردیشم. گەیشت. چی؟ ئەلی خیانەتی لێ کردووم؟ تۆ چی سوبحی؟ تۆ بوا ڕاوێژکاری مەسولەکان بووی تا بۆ سیناریۆی درۆ. ئەی دە وایە ئیتر. جوابی بەرەوە. ئەلۆ قومری خان گیان خۆش بی یاخوا سوپاس باشی پارەکەو هێناوەتەوانێ پەلەو چیە با ساڵێکی تر بۆیە من هیچ پێویستم پێی نیە لەبەر دەرگای. ئەو کەڕە بە ئەلیکۆپتەر هاوازوو گەیشت. ئەی چی بکەم چی حل حل حل. دە بڕۆ لێی بکەرەوە بڵێ لە ماڵەوە نیم بڵێ لە ماڵەوە. لە ماڵەوە نیم قومری شەبەکەشێ باش نییە. چی بکەم ئێستا؟ وەڵای نازانم چی پێ بڵێم. بڵێ لە حەمامە. ئا. نا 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 ئاو نییە ئاو نییە. دە تۆ. ئێ باشە ئەڵێم قژی موچەی فاکە. کوڕەکەی کارەبا هەیە ئەڵێم تۆ دڵی بتەقێنە چونکە زۆر بەخیلە بڵێ چۆ بۆ تەجمیل. ئا دە باش باش. بەخێربێی قومری خان باشیت؟ چۆنی کاک سوبحی؟ یاخوا بەخێربێی سەر چاو. ئێوە پەخشان خان لە کوێیە؟ وەڵاهی لە ماڵەوە نییە. ئەدی لە کوێیە؟ وەڵاهی لە بازاڕە هێشتا نەهاتووەتەوە. ئەی کاکە بوا مشەوش بووی پارەم بۆ هێناون و پارە. ئاه دە باشە دەستێ خۆش من خۆم دوایی ئەیدەمێ خوا حافیزە. ئێ نا نا دەبێ خۆم ببینم. دەقە خۆش کێ من ماڵەوە بەس خۆمی لێم دوای دراوسێکان ئەڵێن چی؟ نیە شتی وا. دەبێ ئێستا بۆم بسەلمێنن عەلی لە کوێ خیانەتی لە من کردیە؟ وەڵاهی من ئەوە ئاگام لێی نییە دە با خۆی بێتەوە ئینجا. ئێ باشە مادام نایەڵی بیبینم منیش تەلەفۆن بۆ پۆلیس دەکەم. نەکەی قومری. پەخشان خان ئەوە لە ماڵیشی درۆ لەگەڵ منا ئەکەی؟ نا نا لە درگای ئەو دیوە هاتمەوانێ. ئێستا دەبێ بۆم ئیسپات کەی عەلی مێردم لە کوێ خیانەتی لە من کردووە؟ خیانەتی نەکردووە و سیناریۆ بوو دروستم کرد بۆی پارەکەم بۆ بێنیتەوانێ. یانی ئەوە هەموو سێناریۆ بوو؟ بەڵێ سیناریۆ بوو. خۆ ماشەڵا ڕۆژانە 1001 سیناریۆ درۆ دروست دەکرێت لەم میلەتە داماوەش هەمووی بڕوای پێکا. یەک جوملە لە social media بنووسرێت ماشەڵا میلەتێکمان هەیە ئەمەنە خۆشباوەڕە یەکسەر بڕوای پێیەکەن. گەرمەسات. ئێه حەمودی باوەڕکە نیە باوەڕکە ئەوەندە مشغوڵ بووم لێ پێم نەکرا بێمە مەتاری ها یانی ئێستا تۆ وا لەناو شاری ئێ زۆر باشە دەزانی کو ئەتوو مادەم بە نیازی سەردانی ئەو برادەرەی بکەی بڕۆ سەردانی ئەو برادەرەی خۆت بکە بەس نیوڕانێ لە کنەمری باشە نیوڕانێ دێ کنە من ها ناچێی جێکی دە باشە حەیاتم چاوەڕێمە سەرچاوم. شەوکەت شەوکەت. بەرێ مامە. ئەوە بۆ کوێ ئەچی ڕۆڵە؟ دەچمە بازاڕێ. دەی لەشت ساغ بێ. ئەڵێم ئەگەر چوویتە بازاڕ ئەزانی چی؟ حەزم لە ماستی مەڕە، سەتڵێ ماستی مەڕم بۆ بکڕە بە ساخە بم باشە؟ سەرچاوان. نا نا وەرە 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 مەیهێنە بە ساخە بم وەرە. لۆ؟ ئەزانی چی ڕۆڵە ئەترسم ماستەکە ماستی مەڕ نەبێ خۆ مەڕ نییە بڵێ بەع تا من قەناعەت بکەم کە ئەوە مەڕە. مەیهێنە وازی لێ بێنە. ئێ مامە چاوەکەم جارێ کڕیتم هینایتمەوە خواردیتت. ئەگەر هەبوو ئەڵێم ڕێواسی ئاوار هاتووە دەمم ئاوی کرد کیلۆیە ڕێواسم بۆ بێنە. بە چاوان. دە تۆ وەرە شەوکەت. بەرێ مامە. ڕێواسەکە بهێنە. لۆ دیسان. ئەترسم ئەڵێم دوای دوو ڕۆژ هەوا لێی یاد یەکسەر ڕەقە بێ لەبەرئەوە نەیهێنی باشترە. دە جارێ با بکڕم بەڵکو ئەگەر ڕەق بوو مەیخۆ. ئەزانی چی؟ دڵم ئەگڕێ حەزم لە شیرینیە شیرینی ئەڵێن شیرینی ئەبو ئیسماعیل هاتوە ئەمەنگە بەلەزەتە ئەمەنگە بەلەزەتە نیو کیلۆم ئالەوە بۆ بێنە. ئەمن ویلادەتم ئەو شارەیە نەمزانیە لەو شارەی شیرنی هەبی بەناوی ئەبو ئیسماعیل هەزانیتم لە عێراق بە شوڕتەی دەلێن ئەبو ئیسماعیل. دە مەیهێنە چاوەکەم مەیهێنە لەبەرئەوە من شەکرە و شتی وام هەیە با توشی بەڵایەکیش دەبم مەیهێنە. دە باشە مامە ئەمنیش دەبی بچم هەندەگە شای بکڕم حەمودی ئەورۆ نیوڕانێ دەگاتە کنمان. حەمودی کێیە شەوکەت؟ دەرێ حەمودی کێیە؟ حەمودی کوڕت ئەوەی سی ساڵە بەجێ هێشتی چوویتە خاریج ئامن ئەتووی بەخێو دەکەم. ئای بێسفەت ئەیەیتەوە بە چاوما؟ نا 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 مامە لە خزمەت دامە ئەتوو بەڕاستیتە چت دەوێ لە خزمەتم بەس مەخسەدم کوڕەکەت دێتەوە هەر ئەوەندەم گۆ. ئەڵێم کوڕم شەوکەت قەسابە ناسی؟ برادەرم ئێ قەسابە لۆ؟ دە بەشکم پێی بڵێ ئاوا مەڕێکی 40 50 کیلۆییمان بۆ حازر بکات. بە چاوان 50 کیلۆ. ئەلۆ کاک مشیر کوی؟ کاکە مەڕەکمان لۆ حازر کە ئەوها دەوری 50 کیلۆیەک بی لۆ خێرەیە. نەکەی نەکەی. یەک دەقە کاک مشیر یەک دەقە وابزانم زیادی کرد 70 باشە؟ نە نە 70 کیلۆ نە 50 کیلۆ ئەوە قەرارە مامە ڕەکەش نەکەم بەخێر. مامە کو دەبی ئەخر مشیر وا لەسەر خەتە فەقیرەی یەک دەقە کاک مشیر با مشکلەکی گچکە هەیە حەل کەم مامە چی پێ بلێم مەمکە قوربانت دەبم ئەخر هەکە. کوڕێ ئیستیفادەی نەبێ من خێری چی بۆ بکەم. ئەتوو بە خۆت نەتگۆ مامە نەتگۆ مەڕی دەکەمە خێر ئەخر لۆ پیاوی شەرمەزار دەکەم. ئەرێ کوڕم توو عەیب ناکەی داناوەشێ بۆ لە خۆتەوە تەلەفونەکەی بۆ قەساب من خێر ناکەم. مامە ئەتوو بە خۆت وتگۆ ئەگەر نا ئەمن لە خۆڕا کو غەڵەتی وەها دەکەم بە ناوی توو خێری دەکەم. بە خۆت گۆتت خێر دەکەم ئێستەش ناکەی کێفی خۆتە چاوەکەم چیشت نییە. ها وەرە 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 شەوکەت. بەرێ مامە. حەمودی کێیە؟ شێت بووم شێت وەڵا شێت بووم وەڵا شێت بووم. پێغەمبەر شێت بی دە وەرە خوایە بە قوربانی بەشە بم تاقە زاوایەکێ بێ شەل و شێت فڕی بە جمورێتەوە نییە. ئۆخای خۆ وا ئەوڕۆ ئیسراحەت دەکەم وا حەموودی هاتەوە دەیباتە کرە خۆی ئەوجە بە خۆی بەخێوی دەکا ئەوجە ئەمن نییە تەواو خۆ فەوتام خۆ مردم خۆ مردم لە دەست ئەو بابەت ئەوڕۆکە بە جارەکی ئیسراحەت دەکەم. ئەوەنەی باوکم لە بینە قاقاو گیرێ باشە باوکم کردیکی بە پیاو. بابت ئەمنی کردتە پیاو؟ باشە بە چ ئەمنی کردتە پیاو ها؟ معەدەلی خۆی قەردار و فەردارم بە بەغایەکی کڕیبوو فێری کردبوو بە زوونی بە من دەدا بە چ پیاوم ها؟ ئەوەی ئیهانە بوو لەو ماڵێ پێ دەکرام بە چ بوویمە پیاو ها؟ بڕۆ دەی چی پێوتی بڕۆ شتانە بۆ بکڕە حەموودی گیانیەتەوە. حەموودی دێتەوە بڕۆ شتی لۆ بکڕە پاڵدە بوومە عارەبانە. عارەبانە بە پاڵدا بڕۆ. بڕۆ. چۆنی باوکی؟ پلیز نۆ نۆ ڤایرۆس کۆرۆنا خەتەر هەیە لە خۆت. ئەرێ شەوکەت ڕۆڵە بۆ ئەم ماڵەو کردوە بە گازینۆ چواریە و چوارە ڕوا جرت فرت دە وازم لێ بێنە با ئیسراحەت کەم. مامە چاوەکەم برادەری چ گازینۆی چ ئەوە کورتە حەمودی هاتتەوە. حەمودی کێیە؟ های پاپی. پاپی چی؟ ئەمە پیاوی مۆلیدەکەیە؟ مۆدە کێیە؟ نازانی مۆلدە چیە؟ مۆلیدە ئەوەی ئەو مللەتە نیە مللەتی کورد سی ساڵە مێشکی پێوە چوە ئەو مۆلدەیە. ئێ باشە یا پاراسیتۆل بخوا یا بچێ شکات لە مۆلیدە بکە با پۆلیس مۆلیدەکە سجن کا. ئەمە کێیە؟ سوانم کێیە؟ ساحێبی ئەو ساڵۆنەیە هاتیە لە بۆ مریەمی بڕازێنتەوە مریەم ئەوە کێیە؟ حەمودی گیان بەڕازەوە کێیە؟ بابە ئەمە من هاوسەر ژیان لە خۆت هەیە ئەوە پێڵێن this is my wife ناوی جولیایە بەس من پێڵێم ژوژو. ها؟ ژلە. یەع. یەع چییە؟ یەع بەس لە کنەمە هەیە تەرجومەی نییە. Oh my God کارلۆس. No problem my love ماڵتان بە قور نەگیرێ ئێستا ئەوە موشکیلە بۆ منتان نایەوە ئەو ئەگەرە search ەکە بۆ کەلیمەی یەع نییە کە نییە سەری گێژە خوا سوڕەخوات و ئەگورێتەوە. ئێ کورە کاکە خۆ ئەمەش ئەو کەلیمەیەمان لە کن نییە بەس لە کنەوەی هەیە ئەمە ئەو کەلیمانە نالێن سی ساڵە من لەناو ئەو عەزابەیمە سی ساڵ ئەدی لۆ ئێستە وەچە تۆ هاتیەوە من ئەوەندە کەیف خۆش بووم ئێستە جێژنەمە تۆ هاتیەوە. ئەرێ ڕۆڵە شەوکەت بیرم هاتەوە ئەمە کێیە؟ ئەوە چیە؟ پاپی من توشی فقدان زاکیرە بووە لە خۆت واللە من چ کاتێکا لە ئومەمی موتەحیدە لە USA ئەرم باپیرم من ناناسێتەوە. ئەتوو لە سەحاری خۆت هێشتا شکایەت لە من دەکەی ها سی سالە لە ئەوروپای پارت دایتەوە ئەمن ئەو بابەت بەخێو دەکەم تازە بە تازە هات شکایەتم لێ دەکەی بەلاش نەیان گۆتیە فۆکە حەگە دگە. وەڵاهی من شکاتێکی تریش هەیە لە خۆت ئەیکا لە ئومەمی موتەحیدە ئەها پاپی زۆر زۆر سپی بووە تۆش نازانم بۆ ڕەش داگەراوی. پاپی سپی بوویتەوە لە خەمی توو ئەمنیش ئەو هەناوەم ڕەش بووە لۆیە وا ڕەش هەڵگەڕاوم. ئەزانین چۆن کاکە شەکشەک من لە ئەوروپا زۆر زۆر مەشغوڵ هەیە لە خۆت من لەوێ سەر ڕێکخراو هەیە ڕێکخراوێکی مافی مرۆڤ پیر بەخێو ئەکا لەوێ جا ئەم پیرانە ئەمەنە جوانە هەموو خزمەت من ئەیکات هی ئەوان ئەوان چی ئەخوا مۆز ئەیخوا شلیک ئەیخوا ئەنەناس ئەیخوا زۆر زۆر خۆشە بەخوا مەحەلەبی ئەیا لوقمە قازی هەموو ڕۆشیتە دانای خوان. یەعنی ئەتو لێر ڕاچووی خزمەتی پیاوە پیرەکانی ئەوروپای دەکەی ها؟ ئەوان لۆ خۆیان لەوێ مۆز دەخۆن لە خۆیان شلک دەخۆن لە خۆیان کێک دەخۆن لە خۆیان ئەو بابەشت لە من بەردایە ها؟ مردم هەندی ڕێوازی لۆ بکڕم ڕێوازی ناسکەش نەبی ناسکە ڕێواز نەبی ناخوا باشە وەرە بڕە خزمەتی بابی خۆت بکە. ئەرێ بەخوا ئێوە قسە زۆرەکەن ئەڵێم ڕۆڵە نەڕۆینەوە بۆ ماڵی خۆمان. حاو. ئەوە ئەو حەوە ئەو سێڤنەکەی ئێمەیە؟ نا ئەوە سێڤنەکەی گۆ نییە ئەوە نییە ئەو حاوە یەکەکی وەکی من وەکی سەری دەستە قەبری بابی ئەوجا لە ناو جوملەی ئەو حەوەی دادەنێ. وەڵڵە هیچ شەک شەک تێنەگەیشتم. ئەرێ ڕۆڵە تۆ بۆ بە قسەی کەس ناکەی دە هەستە با بڕۆین با ئەمانیش ئیسراحەتێ بکەن. باوکە گیان ئەو تۆڵەی چی بە ماڵی خۆمانە حەمودی گیان هاتۆتەوانیە. واو کارلۆس what is this حەمودی؟ Not problem ماڵتان بە قون نەگیرێ توشی موشکیلە من ئەیکا لێرە من هاتومەتەوە لە خاریج هاتومەتەوە لە ئەوروپا بۆ ئێرە بۆ ناوی من هەمودی نەما ماوی هەمودی لە ئەوروپا کە چومە ئەوێ ناوەکە گۆرا هەمودی پشەکە خواردی. پشەکە خواردی ناوی خۆت گۆڕیە لۆ ناوی خۆت گۆڕیە؟ ئەخر لەوێ گەر ناوەکە کوردی بێ ئیشەکە ناڕوات. یانی ئێستا من ناوم شەوکەتە ئیشت ناڕوا لە ئەوروپای؟ نەوەڵا نەیەی بە مەتاریشا چونکە ناڵێم چیتە ئەو دوی دەرگاکەشەوە. ئای ڕەحمە لە قەبری پێشینان فەرمویانە ئەڵێ ڕێوی لە کونی خۆی هەڵگەڕێتەوە گەڕە بێ. وی پاپی ئەو شیعرە زۆرە جوانە. ئەوە شیعر نیە کوڕم ئەوە پەندە پەند. ئەی پاپی ڕۆمنسی دانە ساڵە ئێرە جێ هێشتوە بۆ ئەوروپا هەر خەریکی پەندی پێشینانن. باشە ئەدی جەنابت سی سالە لە ئەوروپای چت دەکرد؟ وەڵا کاکە شێک شێک من ئێستا لە ئەوروپا زۆر زلمن زۆر گەورە من مەشروع گەورە گەورە هەیە پاپی من ئێستا لەوێ بە دەستی خۆی ئیش ناکات. بۆ کوڕم دەستت شکاوە؟ لەوێ من مدیر اعمال هەیە پێی وترێ manager من manager م هەیە. ئەها ئەرێ ڕۆڵە شەوکەت باسی ئەو هینەی کرد بەشکم دوو دەستک وێنجەم بۆ بێنی. کورە مامە قوربانت دەبم چاوەکەم. کورە بابە ئەوەی ئەتوو باس دەکەی ئەخر وێنجەکەی لە ئی بەشەریە ئی حەیوانی حەیوان ئی کەر و موشتەقاتەکانی تی حەشەشتوو manager یەعنی خەدامە. نا بابە نا ئیحترام لە خۆت بگرە خەدامە جیایە manager یەعنی ڕێکخستنی ئەعمالەکانی من کارلۆس تێگەیشتن؟ نا واللە. ئەی دەی ئەوە نەزەری بوو لازمە بە فعلی بیکەم بۆ ئێوە یەک دەقیقە نامیق نامیق مدیری manager ەکەمە نامیق. چیمیق؟ نا نامیق. جا ئەم نامیقە مودیر مەنیجەرەکەی منە هەموو ئەم ئەعمالەکانم جوان جوان ڕێک ئەخات. نامیق! بەڵێ قوربان. ناوی پیرەکان هەموو نووسراوە؟ بەڵێ بەڵێ هەموو نووسیوە بەڵێ قوربان. کۆلانەکان نووسراوە؟ بەڵێ قوربان ئەمانەش هەموو نووسیوە بەڵێ. خۆ ناوی بابی خۆشت نووسیە؟ نامیق؟ بەڵێ قوربان. ناوی پاپی نووسراوە؟ ناوی پاپی ناوی چییە قوربان؟ خۆ تۆ نەوتووە بینووسە. کارلۆس فرانسیسکۆ. تو شەڕەفت ئەو ڕەنگ و ڕووە ئی کارلۆسە؟ نا ئەشەمیلا بەس ئیتر چی بکەین ناوی پاپی چی بوو؟ ئاو ڕەحمان عەباس خدر. ئەها نامیق ناوی پاپی بنووسە. قوربانت دەبم ناوی ناوی بنووسە ناوی ئاوڕەحمان عەباس خدر. عەبدولڕەحمان عەباس. کاکە بەس یەک چشت خدرەکەی بە خضر بنوسە نەنوسی بە خدر. بەسەر چاو بەسەر چاو بە خزرێ نوسم. ئەرێ ڕۆڵە شەوکەت بۆ بە قسەم ناکەی خەریکە کوێراییم دایە بۆ تۆزێ خەو دە با بچینەوە بۆ ماڵی خۆمان. کورە مامی من قوربانت بم ئەوە ماڵی خۆمانە ئەوە ئاخ ئاخ ئەبوو 30 ساڵ چت لەمە کرد. ئەرێ کاکە ئەوە ئێوە مناڵتان نییە؟ چۆن نییە ماکس هەیە ژوژو ماکس. ئۆ ماکس. کوڕە یان کچە؟ کوڕە. ئێ دە ڕۆڵە دە بانگی کە با بینم بەو سنگەمەوە با تۆزێ وەچەکەی خۆم ببینم. پاپی ئەمەنە جوانە لوتی سور چاوی شین هەر لەگەڵی لەگەڵ تۆیا سێوێکن کراون بە دوو کەرتەوە. ئێ تەبعەن تۆ لە من و ئەو لە تۆ هەر وا جوان دەرەچێ. من لە تۆ ئەو لە نە یەک دەقە تۆ لە من من لە نە تۆ من لە تۆ تۆ لە ئەو لە من من لە ئەو. ئەرێ کاکە گیان ئەوەی نا من و تۆ ئەو تۆ ئەو لای خۆمانە دە کاکە بانی کە. بەس خوشک لە من ئێرە تەعقیم کراوە ڤای لەبەر ڤایرۆس چونکە ماکس تۆزێک حەساسە. ئەڕۆ کاکە بۆ لە خۆ گۆڕاوی هەر ماڵەکەی جارانە. دە باشە دە نامی کاکە عەزێت نەبێ بچۆ بیهێنە ئێ بەڵام ئەگەر خەوتبوو بیهێڵێ با تۆزێکیکە سەرخەوی بشکێنێ چونکە حەزی لە ئیزدیحام نییە سەری گێژە خوا. دە بڕۆ بیێنە. بەڵێ باشە بەسەر چاو. کاکە ماکس وەکو خۆت جوانە. کچێ ئەمە چ عەقمانەیە جوانە ناشیرنە خوای دەکرد مەیمون دەبوو ئامن مهیم ئەوەندەیە لەکنە من ئەو بابەی تو لەگە خۆی ببا بەخێوی بکا ئەمن ئەوە مهیمە لەکنە من. کاکە شەک شەک چۆن پاپی چۆن نایە لەگە من من مەسئول مافی مرۆڤ گەورە هەیە لە خۆت زل لە ئەوروپا لێرە چۆن باوک نابات خوشک لە من ماکس ئەمەنە جوانە ئەمەنە جوانە زۆرە جوانە بیبینی شێت ئەبی بڕوا و قەناعەت هەبێت شەک شەک ڕۆژێک گوێم لە دەنگی نەبێت نان ناخوات من من نان بۆی ناخورێ تەلەفونە بە ڕوخسەت ژوژو میستەر هەلاو How are you? Fine, thank you. Yeah? Why? No! دا. Excuse me, but No! ئەی ئێستا نەموت دا. ئەی کاکە شەک شەک گیان باوکم بێدەنگ کە نۆ دەی چیە قسە ئەیکات. Excuse me, yes? But why? Okay, okay, bye bye, bye bye. کاکە چی بووە؟ دە چ بووە تێمان بگەینە؟ یانی یان لەو نزیکانە دەڕۆن ئیشاڵا؟ وەڵا کاکە شێک شێک ڕۆشتنی چیت من موشکیلە هاتە پێشەوە ئێستا. کو؟ ئەی من لای ئێوە نەیوت من مەسول مافی مرۆڤ لە ئەوروپا؟ ئێ. من نەیوت خزمەت پیر ئەیکات لە ئەوروپا؟ با. ئەی من کە هاتەوە تەلەفون بۆ تۆ کرد وتی من لێرە فەرع ئەیکاتەوە لە کوردستان بن خزمەتی پیر ئەیکا لێرە؟ با. وەڵا ئێستا تەلەفون کردیان لە ئەوروپا وتیان ئەو مەشروغە فەشەل ڕەفس. ئەرێ تۆ بەشەری چی بۆ هەڵناسی بمبەیتەوە بۆ ماڵەوە. وەزع کورە وەزع بێتامت کرد دەزانی وە بکەی نیە تۆڵەی ئەوە ئەرێ دە بەسە توش کورە خۆ تو منداڵ نی ئەو بنیشتە چێوەندە دەخۆی بەو قورعان ئەوێ وڕۆ قسەی بکانیە ئاگری تێبەردەدەم لەگە خۆم دەیشتێنم سی ساڵ ئەمتە شتان سی ساڵ تێدەگەی ئەمە کورە گۆتم ئەوڕۆ دەڕۆی لە کۆڵم دەبیەوە گۆتم دەیبە ئەوە جیشەکە تێکدایە هاوار. وس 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 ماکس هاو ماکس. ئۆ ماکس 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 وەرە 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 my baby ماکس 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 ئەها پاپی ماکس چەند جوانە. کورە جوانی چیە عەمرت نەمێنێ ئا ئەمە ئینتاجی سی ساڵتە.